نحمده تعالى ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. خوشک و برا بەڕێزەکانم، مسوڵمانە بەڕێزەکان، میوانەکانی ماڵی خوا، داواکارم لە پەروەردگاری مەزن بۆ خاتر ناوە جوانەکانی خۆی، بۆ خاتر ئیسمی عەزەمی خۆی، ئەم خۆشییە و ئەم ئەمن و ئاسایشەی کە هەمانە لێمان تێک نەچێ. خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی، بۆ خاتر ئیسمی عەزەمی خۆی پاداشتی خێرتان باتەوە. ئەم عیبادەت و تاعەتەی کە بۆی ئامادە بوون خوای تەعالا لێتانی قبوڵ کا و بۆتانی بنووسێ. برا بەڕێزەکانم، لە باسی هەوڵەکانی شەیتان بۆ هەڵخەڵەتاندنی نەوەکانی ئادەم علیه السلام، ئێمە هەندێک لەو فێڵ و تەڵەکانەی کە شەیتان بەکاری ئەهێنێ بۆ ئەوەی نەوەکانی ئادەم، بۆ ئەوەی ئادەمیزادەکان، بۆ ئەوەی مرۆڤەکان لە ڕێگا لادا، لە خشتە دەرکا، هەندێکمان عەرز کردن و بەردەوامین لەسەر باسکردنی ئەو بابەتە. یەکێکی تر لەو مەسائیلە خەتەرانەی کە شەیتان، لەو ئوسلوبە و شێوازە خەتەرانەی کە شەیتان بەکاری ئەهێنێ بۆ ئەوەی نەوەکانی ئادەم لە ڕێگا لادا، گومان دروستکردنە لە مەسائیلە بیروباوەڕێکان. هەندێ مەسائیل هەیە برا بەڕێزەکانم، هەندێ شت هەیە لە ئاینی پیرۆزی ئیسلاما پەیوەستە بە بیروباوەڕی ئینسانەوە، بە عەقیدە و فکری ئینسانەوە، ئەو مەسائیلانە خەتەرن ئەگەر خوا پەنامان بدا، ئەگەر ئینسان بیروباوەڕ و عەقیدەی بەو شێوازە نەبێ کە خوا و پێغەمبەری خوا داوایان لێکردووە، خەتەرە، لەوانەیە کافری کا، لەوانەیە لە ئیسلام دەری کا، وە گرنگترینی ئەوانەی مەسائیلەکانی بوونی خوایە و یەک ناسین و یەک پەرستی خوای پەروەردگارە. مەسەلەی شەریک قەراردان یەکێکە لەو مەسائیلانەی کە شەیتان هەرچی توانای هەیە بەکاری ئەهێنێ بۆ ئەوەی ئینسان گومان لە بۆ ئینسان دروست کا لە بوونی خوا ئەسڵەن لە بوونی خوا وات پێ ئەکا کە گومانت هەبێ کە خوا تۆی خەڵق کردووە کە گومانت هەبێ خوای تەعالا بوونەوەری خەڵق کردووە پاشان هەوڵ ئەوە ئەدا ئەگەر نەیتوانی ئەوەت تیا دروست کا هەوڵ ئەدا گومانت بۆ دروست کا لە مەسائیلەکانی تر کە هیچ لەوە کەمتر نیە لە مەسائیلە بیروباوەڕی و عەقیدیەکان کە مەسائیلێکی خەتەرە، مەسائیلێلێکی خەتەرە ئینسان لە ئیسلام دەرئەکا، ئینسان لە دین دوورەخاتەوە. پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم، ئێمە ئەو ئایەتەمان لە هەفتەی پێشووە عەرز کردن، وتمان شەیتان خوای تەعالا لەبارەیەوە ئەیگێڕێتەوە، اذ قال للانسان اکفر. شەیتان داوا لە ئینسان ئەکا و داوا لە مرۆڤ ئەکا ئەڵێ کافر بە. تەبعەن بەو زەقیە نا یەکسەر پێت بڵێ کافر بە، بەڵکو رێگاکانی کوفرت لا جوان ئەکاتەوە، رێگاکانی ئیسلامت لا ئەشێوێنێ، تاوەکو لە ئەخیرا مەعنای قسەکە ئەوە بگەیەنێ بڵێ کافر بە. خوا پەنامان بدا ئەگەریش کافر بیت یەکسەر شەیتان فلما کفر قال انی بریء یەکسەر ئەوێتە پیاوێک کەئەنه ئەو نەبووە ئەڵێ من بەریئم لە کفرەکەی تۆ. جا پێغەمبەر صلی اللە علیه وسلم لە حەدیثێکا کە ئیمامی بوخاری و ئیمامی مسلم بۆمانی ئەگێڕنەوە ئەفەرمێ، یأتی الشیطان احدکم فیقول من خلق هذا؟ شەیتان دێ دێ بۆ لای هەر یەکێک لە ئێوە ئەڵێ کێ ئەمەی دروست کردووە؟ کێ تۆی دروست کردووە؟ وەکو چۆن ئەگەر لە بیرتان بێ لە زەمانێکا کە مارکسیەت و ئەفکارە بۆگەنەکانی بێدینی باو بوو لە وڵاتی ئێمە لەوانەیە هەر یەکێک لە ئێوە ئەو پرسیارەتان لێ کرابێ کێ تۆی دروست کردووە؟ تۆ ئەڵێی خوا، ئێ ئەڵێ کێ خوای دروست کردێ؟ عەینەن پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ پێش 1400 ساڵ بەر لە ئیسە ئەفەرمێ شەیتان دێ بۆ لای هەر یەکێک لە ئێوە پێتان ئەڵێ من خلق هذا من خلق هذا ئە لەو پرسیارانەت لێکا کێ ئەمەی دروست کردێ کێ ئەوەی دروست کردووە لە ئەخیرا ئەڵێ ئەی کێ خوای دروست کردووە من خلق ربک دێ ئەو پرسیارەت لێ ئەکا جا پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم فاذا بلغه فلیستعذ باللە ولینتهی ئەگەر گەیشتە ئەو حەدە ئەفەرمێ پەنا بگرە خوا ئەوە شەیتانە و یەکسەر واز بێنە لە ڕیوایەتێکی تری موسلما ئەفەرمێ من وجد من ذلک شیئا فلیقل آمنت باللە هەر کەسێ لەوەی توش بوو هاتە بەردەمی یەکسەر بڵێ من ئیمان و باوەڕم بە خوای پەروەردگاری خۆم هەیە. کەوابوو لەو حاڵەتانە ئینسان پەنا بگرێتە خوا لە شەیتان و ئیمانی خۆی تازە کاتەوە چونکە شەیتان ئەو رێگایانە ئەگرێتە بەر ئەگەر ئەوەی پێ نەکرا رێگاکانی تر گومانت بۆ دروست ئەکا لە پێغەمبەری پێغەمبەرایەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم گومانت بۆ دروست ئەکا لە قورئان گومانت بۆ دروست ئەکا لە ئیمان بە قەدەر و بە قەزا و قەدەر، ئیمانت بۆ درو شک و گومانت بۆ دروست ئەکا لە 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 ڕۆژی قیامەت گومانت بۆ دروست ئەکا وەکو چۆن هەندێک کەس ئەیوت بە زمانی شەیتان شەیتان خۆی ئەخستە زمانی ئەوان و پێیان ئەوت بڵێ کێ لە قیامەتەوە هاتووە؟ کێ لە قیامەتەوە هاتووە؟ ئاخر کەسێک کە نە پێغەمبەری بۆ هاتبوو، نە پێغەمبەر لە زەمانی ئەوا هەبووە، کە عەبدولموتەلیبی بابای پێغەمبەر صلی اللە علیه وسلم بیر ئەکاتەوە کاتێک ئەبینێ زەلامێک سەت کەسی کوشتووە و دوایی بە مەرگێکی ئاسایی ئەمرێ، ئەڵێ وەڵڵا من ئێسە ئیمانم هەیە کە ئەبێ ڕۆژێکی تر هەبێ کە ئەو زەلامەی تیا زیندوو بکرێتەوە محاسەبە بکرێ. مەعقول نیە کەسێک سەت کەسی کوشتبێ پاشان بە مەرگێکی ئاسایی بمرێ. ئەی چۆن محاسەبە بکرێ؟ ئەی چۆن لەسەر ئەو تاوانانە محاسەبە بکرێ؟ ناکرێ وابێ. نابێ وابێ. پاشان پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو دیوی دونیای بۆ گێڕاینەتەوە و خوای تعالی پێی پیشان داوە ئەگەر وتیان کێ لە قیامەتەوە هاتووە بڵێ محمد المصطفی لە قیامەتەوە هاتووە لە ڕۆژی ئیسرا و میعراجا خوای تعالی هەمووی پێ پیشان دا جا دێن ئە لەو شتانە گومانت بۆ دروستەکەن گومانت بۆ دروستەکەن شەکت بۆ دروستەکەن شەیتان و ئەتباعەکانی شەیتان بۆیە ئینسانی موسڵمان ئەبێ ئاگادار بێ. یەکێکی تر لەو شتانەی کە شەیتان بەکاری ئەهێنێ برا بەڕێزەکانم تەفریقە و حزبایەتی کردن لە ناو موسڵمانانە تەفریقە بە هەموو جۆرەکانی شەیتان هەموو رێگایەک ئەگرێتە بەر هەموو خوتوەیەک هەنگاوێک ئەگرێتە بەر هەموو وەسیلەیەک شێوازێک ئەگرێتە بەر تاوەکو تەفریقە لە نێوانی مسوڵمانانا دروست کا. لە حەدیثا هاتووە. جابر بۆمانی ئەگێڕێتەوە لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم، جابر ئەسحابەی پێغەمبەرە ڕەزای خوای لێ بێ ئەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی، الشیطان قد ایس ان یعبده المصلون فی جزیرە العرب او فی ارضکم هذا لە ڕیوایەتێکی ترا شەیتان مەیئوس بووە. بێ ئومێد بوو جارێکی تر ئەو عەرز و وڵاتانەی کە ئیسلامی پێگەیشت و بە نووری ئیسلامەتی ڕووناک بوویەوە خەڵک بڕوا شەیتان بپەرستێ. شەیتان بێ ئومێد بوو لەوە. موستەحیلە جارێکی تر خەڵکی بڕوا شەیتان بپەرستێ لە وڵاتی ئیسلاما. ئەی چی ئەکات؟ ولکن، پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم، ولکن فی التحریش بینهم، بەڵام هەوڵ ئەدا لە نێوانی موسڵمانانا جیاوازی و تەفریقە و دووبەرەکی دروست بکا. ئەم حەدیثە ئیمامی موسلم بۆمانی ئەگێڕێتەوە. لە ڕیوایەتێکی تری ئەم حەدیثە برا بەڕێزەکانم یان لە شێوازێکی تری ئەم حەدیثە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئایا پێتان نەڵێم ئەگەر بتانەوێ بپارێزرێن لەو تەفریقە و دووبەرەکیە چی بکەن؟ فەرموویان بەڵێ ئەی پێغەمبەری خوا، فەرمووی هەر کەسێ دەست بگرێ بە قورئان و سوننەتەوە نافەوتێ. هەر کەسێ دەست بگرێ بە قورئان و سوننەتەوە نافەوتێ و نا گومڕا نابێ، وێڵ نابێ. بۆیە بەڕێزانم زۆر زەرورە ئێمە بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت دەست بگرن بە قورئان و سوننەتەوە زۆر زەرورە کاتێک بیر و بۆچون زۆر ئەبێ لە ناوی مسوڵمانانە جیاوازی و تەفریقە زۆر ئەبێ لە ناوی مسوڵمانانە مسوڵمانان بگەڕێنەوە بۆ سەرچاوە ئەسڵەکە کە بریتیە لە قورئان و بۆ حەدیثەکان حەدیثە صەحیحەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم چونکە لەوێ تەفریقە نامێنێ هەموو کۆ ئەکاتەوە چەند خۆشە ئێمە کاتێ جیاوازیەک و دووپەرەکیەک ئەکەوێتە نێوانمانەوە بگەڕێنەوە بۆ قورئان جیاوازی لە مەسائیلە بچکەکانە کە دروست ئەبێ لە نێوانی مسوڵمانانە کە ئەگەڕێیتەوە بۆ قورئان سەیرەکەی قورئان وا نیە قورئان لەسەر ئەو شتە وردەکاریانە ناڕوا بەڵکو قورئان سەیری شتە گەورەکان ئەکا تەنانەت لە وڵاتی ئیسلاما کاتێ کافر هەیە لە وڵاتی ئیسلاما مەسیحی و یەهودیش نەک تەنیا موسڵمان ئێمە لە وڵاتی ئێمە زۆرینەی زۆری موسڵمانە بەڵام ئەگەر مەسیحی و کافریش لە وڵاتی ئیسلاما بوو قورئان ڕێگامان پێ پیشانەدا چۆن معامەلەیان لەگەڵا بکەین. خوای تەعالا فێرمان ئەکا کاتێک لەگەڵ مەسیحیەکانا قسە ئەکەین هەوڵدەین نوقاتی مشتەرەک خاڵە هاوبەشەکان کۆمان بکاتەوە قل تعالوا الی کلمە سواء بیننا وبینکم الا نعبد الا اللە ولا نشرک به شیئا ولا یتخذ بعضنا بعضا اربابا من دون اللە سەیرکە قورئان چۆن فێرمان ئەکا بۆ ئەوەی تەفریقە نەمێنێ ئێمە هەوڵدەین خاڵە هاوبەشەکان ئەوەی کە هەموومان متفقین لەسەری کە بریتیە لە خواناسی و لە تەوحیدی خوا و لە خواپەرستی لەوەیا کۆببینەوە یەک بگرین. ئێمە کە یەک خوا ئەپەرستین، ئێمە کە یەک قیبلەمان هەیە، ئێمە کە نوێژ بۆ یەک زات ئەکەین، لە یەک مزگەوتا کۆ ئەبینەوە، بۆ تەفریقە بکەین لەسەر مەسائیلێلێکی ورد، لەسەر مەسائیلێلێک کە شایستەی تەفریقە نیە؟ خوا وا فێرمان ئەکا، پێغەمبەر صلی اللە علیە وسلم وا فێرمان ئەکا. قەت قورئان و سوننەت هانی مسوڵمان نادا سەلام لە برای مسوڵمانی نەکا مەرحەبای برای مسوڵمانی نەکا لوتی لێ بکاتە لاوە دژایەتی یەکتری بکەن ئەمە ئەو حزبەکەیە و ئەمە ئەو حزبەکەیە ئیتر براکانم مەرج نییە ناوی حزبی لە خۆی نابێ ئێمە یەک شت ئەمانخەڵەتێنێ کە وا ئەزانین فڵان کەس کە سەت نەفەری لە دەر خۆی کۆ کردۆتەوە و کارێک ئەکا کە لە حزب زۆر تۆخترە، ئێمە وا ئەزانین تەنیا ئەوانە حزبن کە ناوی حزبیان لە خۆیان ناوە دە پانزە نەفەر ها لە دەوریان، بەڵام ئەوەی تر کە سەت نەفەر و هەزار نەفەری لە دەر خۆی کۆ کردۆتەوە هانیان ئەدا دژایەتی مسوڵمانان بکەن و تەفریقە لە ناو مسوڵمانانا دروست کەن، وا ئەزانین ئەوە حزبایەتی نیە. ئێمە زۆر غەڵەتین، حزبایەتی یەعنی کۆکردنەوەی خەڵک لەسەر مەنهەجێک جگە لە مەنهەجی خوا و پێغەمبەر صلی اللە علیه وسلم کە هەر خەڵکت کۆکردەوە. و کردتە دژی یەکتری و دژایەتی یەکتریت پێ کرد، هەدەف وەلاء و بەراء واتە دۆستایەتی و دوژمنایەتی لە پێناوی حزبەکە و لە پێناوی سەرکردەی حزبەکەیا بوو، کەوابوو ئیتر ئەو ئەو حزبەیە کە خوا ذەمی کردووە. هەر کاتێ کەسێ لەگەڵتا بوو، شێخ الاسلام ابن تەیمیە لە مەجموعەی فەتاوا پرسیاری لێ ئەکەن دەربارەی ئەم مەسئەلە، لەو کاتە ئەسڵەن ناوی حزب هەر نەبووە ئەو ئەیتێرێ ناوەکەی، وکانه خوای تەعالا ئەیخاتە سەر زمانی بۆ ئەمڕۆ قسە بکا. ئەڵێ ئەو حزبایەتیەی کە خوا قەدەغەی کردووە، کە خوا نەهی لێ کردووە، ئەوەیە کە تۆ وەلاء و بەرائت لە پێناوی ئەوەیا بێ، یەعنی هەر کەسێ لەگەڵ تۆیا بێ و لەگەڵ حزبەکەی تۆیا بێ خۆشت بوێ، پیاوێ باش بێ، پیاوێ خراپ بێ، تۆ خۆشت بوێ، هەر کەسێ لەگەڵ تۆیا و لەگەڵ سەرکردەی حزبەکەتا و لەگەڵ گروپەکەتا نەبێ و حزبەکەتا نەبێ تۆ قینت لێی بێ، ئیتر پیاوێ باش بێ یا پیاوێ خراو بێ ئە ئەوە ئەو حزبایەتیەیە کە خوای تەعالا نەهی لێ کردووە ئەوە ئەو حزبایەتیەیە کە خوای تەعالا ئەفەرمێ کل حزب بما لدیهم فریحون ئەوە ئەو حزبایەتیەیە کە پێ ئەوترێ حزبی شەیتان بەڵام هەر کاتێ موسڵمانان لەسەر خێر و باشە کۆ ببنەوە ناوی حزب بێ و ناوی حزب نەبێ ناوی ئەهلی مزگەوت بێ و ناوی هەر شتێ بێ مادام دۆستایەتی و خۆشەویستیان لەبەر خاتری خوایە هەر کێ پیاوێ باش بێ خۆشیان گەرەک بێ ئیتر لەگەڵیا بێ یا لەگەڵیا نەبێ هەر کاتێ کەسێ خراو بێ بێژن وەڵا بابە ئەمە خراوە لەگەڵیا بێ و لەگەڵیا نەبێ ئەوە حزبایەتی نیە ئەوە ئەوە نیە کە خوای تەعالا قەدەغەی لێ کردووە بەڵکو ئەوانە هەر هەموویان با یەکێکیان لەو گەڕەکە بێ و کۆمەڵێکیان لەو گەڕەکە بێ و کۆمەڵێکیان لەوێ بێ ئەوانە هەمووی حزبی خوان. ئەوانە هەمووی کۆمەڵەی خوان، ئەوانە خوا خۆشیان ئەوێ، چونکە ئەوان لەبەر خاتر خوا کۆبوونەتەوە، لەبەر خاتری خوا یەکتریان خۆشەوێ، قینیان لە موسڵمانان نییە، تەفریقە لەناو موسڵمانانە نانەنەوە. بۆیە بەڕێزانم ئەبێ ئێمە وریا بین. من لە عەشیرەتی فڵانم، کاتێ ئامۆزایەکم، برایەکم، باوکم، نزیکترین کەسم، کوڕم، خراپە، ئەڵێم خراپە. پێویست ناکا من دیفاعی لێ بکەم. کاتێ کەسێک بێگانەیەکە لەو دەشتە، لەوانەیە لە عەشرەتێکی بەرامبەریشم بێ و دوژمنایەتیشی لێلما هەبێ، کاتێ پیاوێکی باشە، پیاوێکی باشە تەواو ئیتر. من خۆم ناخەڵەتێنم بڵێم وەڵا مادام لە فڵان عەشرەتە بێ من قینم لێ بێ. ئەبێ ئاگامان لێی بێ برا بەڕێزەکانم. ئەمیش یەکێکە لە یاریەکانی شەیتان کە یاریمان پێ ئەکا. ئەمجا شەیتان هەوڵەدا ڕەحم و سڵەی ڕەحمە ڕەحم لە نێوانمانە نەیەڵێ زۆر محاولە ئەکا شەیتان هەوڵ ئەدا تەفریقە ئەخاتە بەین ژن و مێردەوە تەفریقە ئەخاتە بەین کوڕ و باوکەوە تەفریقە ئەخاتە بەین برا و براوە ئەو پەڕی رێگا ئەگرێتە بەر بۆ ئەوەی تەفریقە دروست کا لە حەدیثێکا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ یضع ابلیس عرشه علی الماء ئیبلیس عەرشێکی هەیە لەسەر ئاو دای ئەنا و شەوانە شەوانە کۆ ئەبێتەوە و جەماعەتەکەی لەدەر خۆی کۆ ئەکاتەوە هەر هەدیە ئەدا تاج ئەخاتە سەر ئەو کەسانەی کە کارێکیان کردووە بە دڵی شەیتان ئەم دێ ئەفەرمێ ثم یبعث سرایاه فادناه منه منزلە اعظمهم فتنە نزیکترین کەس ئەو ڕۆژە لە شەیتان کێیە کە نزیکی کات و ئەو کەسەیە کە موسڵمانانی تووشی فیتنەیە کردووە، موسڵمانێکی تووشی فیتنەیە کردووە کە لە کە نەتوانێ لێی دەرچێ، کە لە دین دووری خاتەوە، یجیء احدهم، یەکێکیان تێن، فیقول فعلت کذا وکذا، ئەڵێ گەورەم من ئەمەم کرد، ئەوەم کرد، ئەوەم کرد، ئەڵێ ما صنعت شیئا، ئەڵێ شتێکی وا نییە، ئەمەی تۆ کردت ئاسانە، زوو کابرا تۆبە ئەکا و پەشیمان ئەبێتەوە لێی. هەتا یەکێک تێت ئەڵێ، گەورەم، ما ترکته حتی فرقت بینه و بین زوجە، زوجە، حتی فرقت بینه و بین امرأته، ئەڵێ، گەورەم من وازم لەو کابرایە نەهێنا هەتا توانیم خێزانەکەی تێکدەم. هەتا توانیم جیاوازی بخەمە نێوانیانەوە، تەڵاق بخەمە نێوانیانەوە، چی بکەم، چی بکەم، یەعنی سڵەی ڕەحم بپچڕێنم. بانگێکا و ئەڵێ، نعم انت، ئەڵێ بەڕاستی تۆ شایستەی ئەوەی ئمڕۆ تاج بکرێتە سەرت. ئەم حەدیثە برا بەڕێزەکانم. موسلیم، ئیمامی موسلم بۆمانی ئەگێڕێتەوە. شەیتان ئاوا هەوڵ ئەدا لە کۆششایە برا خۆشەویستەکانم بۆ ئەوەی سڵەی ڕەحم و خزمایەتی بپچڕێنێ کە ئینسان خێزان تێک چوو کۆمەڵگایش تێکەچێ خۆ ئەم کۆمەڵگایەی ئێمە ئەم شارەی ئێمە ئیسە لە چەند خێزانێک پێکهاتووە. خێزانەکان لە چەند ماڵێک پێکهاتووە. ئەگەر ماڵ تێکچوو خێزان تێکەچێ، خێزان تێکچوو کۆمەڵگاکە تێک ئەچێ. یەکێکی تر لە یاریەکانی شەیتان براکانم، شەیتان نایەلێ ئێمە نەسیحەتی یەکتری بکەین. کاتێ من بمەوێ تۆ خراپەیەکت هەیە نەسیحەتت کەم شەیتان تێ ئەڵێ تۆ حەقت چیە؟ تۆ حەقت چیە؟ بەشکو چوە گشتە بەشکو چی کرد چی کرد بابە وا نیە لەوانەیە تۆ ئەو نەسیحەتەی تۆ ئەو کابرایە لە خراپەیەک دوور خاتەوە نابێ یەئس بێنی ئاخر دە ئیتر بانگەواز بۆ لای خوا چیە کنتم خیر امە اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللە ئیمامی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ کتێبێکی هەیە ڕیسالەیەک و نامیلکەیەکی هەیە ناوی نا الدعوە الی اللە الامر بالمعروف والنهی عن المنکر بانگەواز بۆ لای خوا یەکێکە لە واجبە گەورەکان فەرمان کردن بە چاکە و فەرمان نەهی کردن لە خراپە یەکێکە هەندێک لە عولەما دێننێ ڕیزی ڕوکنەکانی ئیسلامەوە. تۆ چۆن ئەبێ واز بێنی چۆن ئەبێ نەسیحەت نەکەی شەیتان تێ نەسیحەتت لەبەر چ ئەمجا بۆ ئەوانەیشی کە نەسیحەت ئەکرێن شەیتان لەلایان ناشرینێکە حەز لە نەسیحەت ناکەن هەنێ کەسێ برا بەڕێزەکانم کاتێ نەسیحەتی ئەکەی پێی بێتاقەت ئەبێ تەبعەن نەسیحەتیش ئوسلوبی خۆی هەیە کاتێ تو نەسیحەت یەکێک بکەی ئەبێ بە پەناوە بە تەنیا نەسیحەتی کەی لەبەردەم خەڵکا ئیسە تۆ هەڵسی لەناو ئەم عالەما نەسیحەتی من بکەی با قسەکەتیش ڕاست بێ ئەمە پێی وترێ فەزیحەت پێی ناوترێ نەسیحەت ئەگەر نەسیحەت لە شوێن خۆیا بوو حەق نیە ئینسان قینی لێی بێ حەقە ئینسان پێی خۆش بێ ئیمامی عومەر ئەیفەرموو ڕەحمەتی خوا لەو کەسەی کەوا عەیبەکانم، نوقسانیەکانم، هەڵەکانم بە هەدیە پێ ئەڵە پێ ئەڵێ یەعنی وەکو هەدیە ئەیدا پێم. دیاریە ئەگەر ئینسان خەڵکانێک هاتن وتیان کاکە تۆ فڵان عەیبت هەیە ئیسە تۆ کاتێ بەیانیان خۆت گردەکەیت و ئەچی بۆ سەر ئیشەکەت سەیرەکەی پێشا سەیر ئاوێنەیەکەکەی ئاوێنەکە هیچ شەرمت لێ ناکا عەیبەکانت پێ ئێژێ بۆ ئەوەی کاتێ دەرەچی لە ماڵ ئەگەر بۆینباخەکەت جوان نەبەستبێ، ئەگەر جامانەکەت جوان نەبەستبێ، ئەگەر دەمچاوت پاک نەکردبێتەوە، ئەگەر قاتەکەت ڕێک و پێک نەبێ پێت ئەڵێ، شەرمت لێ ناکا، بەڵام نایکاتە هەرایش. نایکاتە هەرا و عالەم تێبگەیەنێ، بۆ خۆت پێت ئەڵێ ئەڵێ ئەو عەیبەت هەیە، تۆش مەمنونی ئەبی. موسڵمان بۆ موسڵمان پێغەمبەر ئەفەرمێ وەک ئاوێنە وایە. المومن مرآة المومن، مسوڵمان ئاوێنەی مسوڵمانە، ئەبێ عەیبەکانی پێ بڵێ بەڵام بێ ئەوەی غەدری لێ بکا، بێ ئەوەی فێڵی لێ بکا. نەسیحەت زۆر موهیمە بەس شەیتان تێ نایەڵێ نەسیحەتی یەکتری بکەین. یەکێکی تر لە فێڵەکانی شەیتان براکانم خۆشەویسترین شتت لەلا چیە؟ ماڵ. خۆشەویسە مناڵ خۆشەویسە ژن خۆشەویسە شەیتان دێ ئە ئەو خۆشەویسانە کە خۆشەویسن لات وای پێ ئەکا ئەیکا بە دوژمنت ئەیکا بە فیتنە ها انما اموالکم و اولادکم فتنە خوای تعالی ئەفەرمێ ها خوای تعالی ئەفەرمێ الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء. ان من ازواجکم واولادکم فت واولادکم فتنە لکم فاحذروهم چی کاتێ ماڵ ئەبێتە فیتنە؟ چی کاتێ مناڵ ئەبێتە فیتنە؟ چی کاتێ ژن ئەبێتە فیتنە؟ ئەگەر بەرەو لای خراپە بتبا و توشێ وە قسەیان بکەی. ئەگەر پەیداکردنی ماڵ وای پێت کرد حەرام و حەڵاڵ لەیەک نەدەیتەوە مەعنایە تۆ تێکەوتیت. ئەگەر مناڵەکەت لارتی کردەوە مەعنای وایە تۆ تێکەوتیت. ئەو مناڵە بووە فیتنەیەک سەرت لە جەهەنمەوە دەرەکا. ئەگەر ژنەکەت بووە سەبەبی ئەوەی تۆ لە ڕێگای خوا لادا مەعنای وایە تۆ تەواوت کرد. بۆیە ئەبێت ئاگامان لێی بێ. مناڵ خۆشەویستە، ژن خۆشەویستە، ماڵ خۆشەویستە بەڵام نابێت لە ڕێگای خوا لاماندا. ئەمە هەندێک لەو فێڵ و تەڵەکانەیە کە شەیتان فێڵ و تەڵەکەی زۆر زۆرە بەکاری هێنێ بۆ ئەوەی لە ڕێگا لاماندا. خوای تەعالا یارمەتیمان بدا و وامان پێ بکا سەرکەوین بەسەر شەیتان و فێڵەکانیا. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت ئیخڵاسمان پێ ببەخشی ئیخڵاسێک کە شەیتان کول کا نەتوانێ زاڵ بێ بەسەرمانا. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت دامەزراومان بکە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت لەگەڵ ئەهلی ئیمانا حەشرمان بکە یاڕەبی خوایە لە شەیتان و شەیتان پەرستان بەدوورمان بگرە هاوڕێی باش بە نسیبمان بکە یاڕەبی ئیسڵاحی خێزان و مناڵەکانمان بکەی یاڕەبی ئەو پارە و پولەمان لە تۆ نزیکمان کاتەوە نەک لە تۆوە دوورمان خاتەوە یاڕەبی ڕەحم بە مردوەکانمان بکەی شیفای نەخۆشەکانمان بدەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یا رب العالمین یا الە العالمین داوات لێ ئەکەین کوردستان لە هەموو بەڵا و موسیبەتێک بەدوور بگری یاڕەبی خوایە ئەمن و ئاسایشی تیا بەرقەرار کەی یاڕەبی خوایە هەروەها هەموو عێراق بەتایبەتی ئەو ناوچانەی کە براو خوشکانی ئێمەی تیایە ڕۆژانە تەقینەوە و ڕۆژانە مەسائیبی تیایە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ئەو بارەیان لەسەر لابەی یاڕەبی خوایە یاڕەبی خوایە بارانی ڕەحمەتمان بەسەرا ببارێنی بارانێک خێر و بەرەکەتی لەگەڵا بێ لابەری نەخۆشی و لابەری هەموو موسیبەتێک بێ یاڕەبی خێر و بەرەکەتی تیا بێ و دەغڵ و دانی ئەم کوردستانە پڕ بەرەکەت بێ یاڕەب العالمین آمین آمین. آمین آمین اللهم آمین. والحمد للە رب العالمین. آمین آمین الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وآله وصحبه الطیبین الطاهرین وعلی من تبعهم بإحسان الی یوم الدین رضی اللە عنا وعنهم اجمعین یا ایها الذین آمنوا اتقوا اللە ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللە ان اللە خبیر بما تعملون برا خۆشەویستەکانم برا موسوڵمانەکان ڕۆژی ئەم سێشەممەوە ئیتر مانگی موحەڕەمی حەڕام دەست پێ ئەکا مانگی موحەڕەم یەکێکە لەو مانگانەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە حەدیثی صحیحا هاتووە زۆرترین ڕۆژووی لەو مانگە گرتووە جگە لە ڕەمەزان. بۆیە سوننەتە ئینسان لەو مانگەیا هەوڵ بدا ڕۆژووی تیا بگرێ بە قەدەر توانا. مانگی موحەڕەم مانگی خێر و بەرەکەتە، مانگێک نییە کە تیایا تەفریقە و دووبەرەکی لە نێوان موسوڵمانانا دروست بکرێ بەداخەوە مانگێکە مانگی تەبایی و برایەتی و خۆشەویستی نێوان موسوڵمانانە، مانگێک نییە کە هەرچی قین و بوغز و زامە کۆنەکان هەیە هەموو تۆژی لەسەر لاببرێ و بکولێنرێتەوە جارێکی تر. بەداخەوە ئەمڕۆ ئاوای پێکراوە. ئەمڕۆ ئەو مانگە پیرۆزە کراوەتە مانگی کولاندنەوەی زامەکان، مانگێک بۆ تەفریقەی نێوانی موسوڵمانان. داواکارین لە خوای گەورە بۆ خاتر ناوە جوانەکانی خۆی بۆ خاتر ئیسمی عەزەمی خۆی یارمەتی مسوڵمانان بدا لە تەفریقە و دووبەرەکی بە دووریان بگرێ یاڕەبی سەف و ڕیزمان بکەی بە یەک ان اللە وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل علی محمد وآل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم فی العالمین انک حمید مجید ورضی اللە عن الصحابة والقرابة والتابعين وتابعيهم بإحسان إلى يوم الدين اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات اللهم احفظنا واحفظ بلادنا وسائر بلاد المسلمين من كل سوء ومن كل شر يا أرحم الراحمين آمين آمين وأقم الصلاة.